دیارە دوێنێ ئێوارە دەوروبەری ساعت حەوت بۆ حەوت و دەدەخا من لە بازاڕ هاتمەوە لە نزیک ماڵەوەی خۆمان سارێکی مرزێ ڕێی پێگردم سارێکی وەستان لەبەردەم من مەجبور بووم بوەستم لەگەڵ وەستان ما چوار کەس بە دەمان شەو چەخۆ و لە موچاوی هەڵپەچراوە خینایانە سەر بوو هێرشیان کرد لەسەرم و برینداریان کردم حەزم لێرەوە ڕایگەێنم کە لە چالاکانی پێشدا چەندین جار من لەماوەی چەند ساڵی ڕابردووە چەندین جار هەڕەشم لێ کراوە تەهدید کراوم هیچ شتێکی شەخسیم لەگەڵ هیچ کەسێکەکان نییە من هەوچەخۆم بەرکەوتووە پ5 دەخەڵ زیاتر پێم وابێت مەلەشمەوەیە تەنووسیم باشترە ئەوە چاوەڕی لایەنە پەویندارەکان هەستم بە گردنەوەی ڕێکارە یاسایەکان و لە کۆڵینەوەدان چاوەڕی نەچێ ئەوانەکەین.